شوێنکاری قەڵا بۆ دروستکردنی سابونی سروشتی کە تاکە کارگەی بۆ دروستکردنی سابونی سروشتی لە ناوچەی گەرمیان و دەوروبەری. ئێمە وەکو چوار خوێندکاری زانکۆ کە لە سەرەتای ئەمساڵەوە لەگەڵ شوێنکاری قەڵا دەستبەکار بووین، بیرۆکەی ئەومان بۆ هات کە ئایا دوای تەواوبوونی زانکۆمان هیچ پشت بە هیچ دامەزراوەیەکی حکوومی نەبەستین بۆ ئەوەی بتوانین هەلی کار بۆ خۆمان بڕەخسێنین و لە هەمان کات هەلی کار بۆ ئەو خوێندکارانەی کە لە هەمان پسپۆرێکی بواری خۆمانن. ئەم بیرۆکەیمان بۆ هات و ئەم کارگەیەمان لەگەڵ دوو سەرپەرشتیارمان کە پسپۆرن لە بوارەکانی بایلۆجی و هەروەها لە بوارەکانی کیمیا ئەم کارگەیەمان دامەزراند. لە خوا بەزیاد بێت لە سەرەتای ئەمساڵەوە ئێمە ئەم کارگەیەمان دامەزراندووە کە توانیمانە کۆمەڵێک سابونی سروشتی بەرهەم بێنین کە زۆر بەسوودن و هەروەها تاکە بەرهەمن کە بتوانین لە داهاتووە منافسەیان پێ بکەین لەگەڵ بەرهەمەکانی کۆمەڵێک شوێنی ترە کە ناوی بنێین بە بەرهەمەکانمان زیاتر ناوی بنێین بە بەرهەمی کوردی. هەندێک لە ئەجیزەکانمان کە هەر هەمووی دروستکراوی دەستی خۆمانن کە سوودمان وەرگرت لە کۆمەڵێک پاشماوەی جیازی تر کە لێرە ڕێکمان خستووە و کاروباری خۆمانی پێ ڕائەپەرێنین و هەندێک لە ئەجیزەکانی تر لە دەرەوەمە بۆمان هاتووە، بۆ نمونە هەند جیازێکمان هەیە کە زەیتی پێ دەرێنن ئەوەیانە لە وڵاتی سینەوە بۆمان هاتووە و هەندێک جیازی تر کە بۆ دروستکردنی قاڵبی سابوونە ئەوەیان لە وڵاتی ئێرانەوە بۆمان هاتووە و پاشماوەی جیازەکانی تریش زۆربەیان بە جیازی دەستین و بە دەستی خۆمان دروستمان کردووە بۆ ئەوەی کارەکانمانی پێ ڕاپەڕێنین. لە عالەمە دوو ڕێگا هەیە بۆ دروستکردنی سابوون، ڕێگای گەرم و ڕێگای سارد. لە ڕێگای گەرمدا گەرمکردن بەکارێنرێت، بەمەش مادە مادەکە سوودبەخشەکانی ناو سابوونەکە ناو پێکهاتەکانی تێکەچێت و لەوانەیە ببێتە مادەی زیانبەخش. بەڵام ئێمە ڕێگەی گەرم بەکار نایەنین، ڕێگە سارد بەکارێنین و هیچ و هەروەها هیچ مەوادێکی کیمیایی و ڕەنگ تێناکەین، بۆیە توانین بەمەش بڵێن مادە سابوونەکانمان بۆ چارەسەر بەکارێنین. بۆ نمونە ئەو کەسانەی کە کڕێشیان هەیە یان چەوری پێستیان هەیە یان سەدەفی و ئەکزیما و بۆ چارەسەری ئەم جۆرە نەخۆشیانەش بەکارهێنرێت. نزیکەی 10 جۆر سابوونمان هەیە، بۆ نمونە سابوونی ڕۆزماری و هەروەها ئەڤۆگادۆ جۆجۆبا، مێخەک، قاوە، دارچین، سیر، چەندین چەند جۆرێکی تریشن. سابوونەکانمان لە ڕۆن پێکهێنرێت، چەند ڕۆنێک بەکارهێنین و هەروەها ئاو لەگەڵ NaOH کە مادەیەکی کیمیایە جگە لەو مادەیە کە بەکارهێنێت بۆ دروستکردنی سابوون، بەبێ ئەوە سابوون دروست نابێت بۆ ئێمە بەکاریهێنین. لەم ماوەیەدا پێشوازییەکی زۆر هەیە بۆ بەرهەمەکانمان، ئێمەش ئەمانەوێت لەم ماوەیەدا پێشانگایەک بکەینەوە بەرهەمەکانی خۆمان ئاشنا بکەین بە خەڵکی بۆ ئەوەی خەڵکی بتوانن سوودی لێ وەربگرن.